سڵاوتان لێبێت بینەرانی پایتەخی میدیا. وا دیارە لە دوای کاتژمێر 1ی نیوەڕۆی دوێنێ پێنجشەممە هاوڵاتیەکی دانیشتوی گەڕەکی کوردستان بە مەبەستی ئەوەی کە بچێت نەفرێک بگەێنێتە شوێنی مەبەستە کاری تەکسی بکات، دوای کاتژمێر 12 پەیوەندیک تەلەفۆنی بە ماڵەوە کردووە و توێتی من دەچمە گەڕەکی شۆرا و نەفرێک دەگەێنم بە مەبەستی ئەو نەفرە بۆ مەبەستی کە خانی دەکڕێت. دواتر ژمارەکەی داخراوە و تاوەکو درەنگانێکی شەو ژمارەکەی داخرا بوو. دوای بەدواداچوون و لێکۆڵینەوە دەرکەوت بەرەبەیانی ئەمڕۆ تەرمی ئەو هاوڵاتیە کە ناوی عەلی حامدە و تەمەنی سەرو 50 ساڵە تەرمەکەی لە نێو ئەم خانووە تەواو نەکراوە دۆزرایەوە. من بۆ زانیاری زیاتر دەچمە لای هاوڕێیەکی خۆی کاک کامران. سڵاو لێبێت. هەموو کاتێکت باش، تۆ چۆنی؟ حاڵ بەخێر بێ. پێم بڵێ کاک کامران ئەم ڕووداوە چۆن ڕوویداوە کە زانیاریتان؟ ئەم ڕووداوە کە دوێنێ کاتژمێر 1:30 پاشنیمەڕۆ تەلەفۆنێکا بۆ ماڵەوە، ئەڵێ من نەفرێکە بم بۆ شۆرا خانووە کڕێ ماڵەوە خۆیان بە معلوماتی ماڵەوە. دوای ئەوە کە کۆتایی بەو وتوبێژە دێتە چیەکەن، ئەو کابرایە کە سیارەکە ڕاگاتە معرەزە، چێتە معرەز لێ برادێکی خۆی ئەیبینی ئەو سیارەیە ڕازەکەن بە 40 وەرەقەوانە. تەلەفۆنەکە بۆ محەممەدی مەسوولی کۆمیتا کە لەوێ دەوامەکە مام عەلی، ئەڵێ شتێکی وایە. ئەویش تەلەفۆنەکاتەوە بۆ ماڵەوە، ئەڵێ وایە، ئەڵێ وەڵای تەلەفۆنەکەی داخراوە. ئیتر لەو کاتەوە لە سەعات 2:59 تەلەفۆنەکەی داخرێ و دوای ئەوە تر بۆ گەگاتە سەعات 5 وانە کە دەرەکەوێت کە مام عەلی بزر بووە بە تەواوەتی. تر گەڕان و پشکنەوانە بە دوایە بەردەوامێ. ئەم بەیانیە ئێمە کاتژمێر 10 لە لای ماڵی مام عەلی بووین، من و کاک سامی و کاک نازم و کاک لەتیف و مام کاکە برا. بیرۆکێکمان بۆ هاتووتمان ئاخر موقع ئەوەیە با بڕن هەرچی کەلاوەی شۆراو هەیە بگەڕین، ئەوها نابێ مە ڕەفیقمانە و پێکەوە دەوامەکەین و ئەندامی کۆمیتەمانە و وتیان باشە. بیرۆکەمان بە دوو سیارە کەوتینە ڕێ هاتین. من و کاک نازم لەو بینا چۆڵا گەڕان، لەتیف و دانەی کە هاتنە ئێرە، کاک سامیوانیش چوونە سەرەوە. واتە گەڕان بانجیان کرد وتیان دۆزیمانەوە. تر هەمومان بەغار هاتین بە سیارەکان گەیشت ناتین ئێرانە. مام عەلیمان بینی لێرانە شەهید کرابوو، فشەکێنرا بۆ سەرەوە، بەتانی درا بۆ بانیا و لێرانە بەم شێوەیە ئەلم خانووە بینیمانەوە. هەر هەواڵەکانی خۆم هەواڵەکانی کۆمیتە گەڕاین بە دوای دۆزیمانەوە. باشە کاک کامرانەوەنەی کە ئەو چەند ساڵی کە لەگەڵ کاک عەلیە کارت کردووە کەسێکی چۆن بووە؟ هیچ کێشەیەکی هەبووە لە ماوەکانی ڕابردووە؟ مام عەلی هەتا بڵێ کەسێکی بێوەی بوو، هەتا بڵێ خۆشەویستی ناو خەڵک بوو، بەشی شەیدانی ئەو گەڕەکەش بوو، هەرچی ماڵە شەهیدێ ئەو کەسێکی هەستناسکیش بوو، یعنی زۆر کەسێکی خۆشەویست بوو لە ناو کەسوکاری شەیدانیش. ئەوە نەبێ بڵێ وەڵا چۆکە ماڵ بە ماڵ ئەگەڕا کارویشەکانی ئاسانەگەری شێدان. کەسێکی زۆر ناسراو بوو لەو گەڕەکە، کەسێکی بێوەی بوو، بەڕاستی پیاوێکی هەر زۆر فەقیر بوو. یعنی قەناعەت کرد لە هەموو کادیرەکانمان کادیرێکەوە باش و کادیرێکی وا بێوەیمان نەبوو، کەسێکی ئاوا دڵگەورە، کەسێکی بەتەمان کەسێک بوو. یعنی قەناعەت کرد لە تەمەنی ئێمە وەکو مامەمان، یعنی لەوەی زۆر لە ئێمە گەورەتر بوو مامەلی چاوی منی. سپاس. هەڵبەتە بینەرانی پایتەخت میدیا ئەوەی دەیبینن ئەو خانووە تاونەکراوەیە کە دوێنێ دوانیوەڕۆ مام عەلی هێنراوەتە نێو ئەم خانووە تاونەکراوە و بە مەبەستی ئەو کەسێک کە هێناوێتی مەبەستی کڕینی خانوو، بەڵام دواتر لێرە مام عەلی کوشتووە وەکەوەی کە باسی دەکەن بە فیشەکی نراوە بەسەری مام عەلی و لێرە کوژراوە. ئەوەی کە بەپێی زانیاریەکان دواتر ئۆتۆمبیلەکە لەلایەن ئەو کەسی کە ئۆتۆمبیلەکەی بردووە، ئۆتۆمبیلەکەی بردووە بۆ پێشانگای ئۆتۆمبیل بە مەبەستی فرۆشتنی ئۆتۆمبیلەکە. دواتر چەند کەسێک کە هاوڕێی مام عەلین لە پێشانگاکانی ئۆتۆمبیل ئۆتۆمبیلەکەی مام عەلیان ناسیوەتەوە و ئەو پیاوەی کە ئۆتۆمبیلەکەی بردووە بە شێوەیەک گومانی زیاد لەسەر کراوە، بەهۆی کە ئۆتۆمبیلەکە وەکو خۆیان باسیەکەن نرخی ئۆتۆمبیلەکە نزیکەی دەفتەرێک بووە. لەوێ داوای 40 وەرەقەی کردووە، سێ جار ئۆتۆمبیلەکەی فرۆشتووە. دواترەوەی کە گومانی زۆر لەسەر بووە ئۆتۆمبیلەکەیان پێ داوەتەوە. من بۆ وردەکاری زیاتر دەچمە لای کەسێک کە دوێنێ لە معرەزەکان ئەو شۆفێری بینیوە کە ئەو کەسی بینیوە تاوانبارەی سیارەکەی مام عەلی بردووە. برا سڵاو لێبێت، بەس ڕوخساری دەرمەکە، کامێرەکە بسوڕی نایە ڕوخساری دەرکەوێت. برا سڵاو لێبێت، بەس ڕوخسار نامێت دەرکەوێت، بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتام بۆم باس بکە دوێنەکەیەوە چۆن بوو بینیتان مام ئەو کەسێک کە ئۆتۆمبیلەکەی مام عەلی بردە پێشانگای ئۆتۆمبیل تۆ لێو بیت، چۆن زانیتان ئۆتۆمبیلەکەی مام عەلیە؟ دوێنێ کاتژمێر تقریبا 4:20 کەم بوو ئەم سیارەی هاتە معرض، ئەم نفس الشخص بوو هێنایە معرض. لەوێ تر معاملەیەکمان کرد لەگەڵ لە 102 وەرەقەوە هێنامانە سەر 40 وەرەقە، برمانە لە فەحسەکە، لە فەحسەکە وتمان ئەوە چەند شتێکی تیا، یەک دوو گەڵایەکی بۆمان شکاند. لە دوای ئەوە وتمان کاکە ساحب سەنیومانێ وتی بەناو خۆمە دەری کرد تەی second form بایعی تەی هەموو شتەکانی پێ بوو ئەوراق کاملی پێ بوو. وتی بەناو خۆمە. وتمان کاکە ئەم ڕەسمە تۆ فەرقەکە لەگەڵ تۆیا تۆنی. وتی ئەوە من دوو ژنم هەیە پیر بوومە و پێشتر گەنج بوومە ئێستاکانە پیر بوومە و خۆم. وتمان کاکە وەڵڵا خۆت نی. ئێمە بەچی ڕێمان لێگر؟ وتمان ناو دایکت چییە؟ لە هەوێکەی نووسراوە تەبعەن. وتمان ناو دایکت چییە؟ وەڵا دەستی دایە بان شان ئەو برادەرم لەگەڵا بوو. وتی کاکە دایکم مەکڕن یان سیارەکەم لێکڕنەوە. هەر نەمفرۆشت. لێیدا ڕۆیی کابرا. منیش یەکسەر جەماعەت کۆمیتەی خۆمان ئاگادار کردەوە لە فەیلەق. کەسێکی دیکەشی لەگەڵا بوو؟ نا نانا کەسی لەگەڵا نەبوو لەو حەول لەو کاتەیە. لەو بەس ئێمە خەڵکمان مەعرەسیەکان خۆمان برادەر لەگە بێکەوە بووین بەڵێ لەوێ لە فەحسەکەیە. تر جەماعەت فەیلەقمان ئاگادار کردەوە کۆمیتەوتمان بە حەقەت من ڕقم ڕەحمەتی مام عەلیم لا نەبوو بۆ کۆمیتەی خۆمان کردمانە. تر کۆمیتە وتی وەڵای کاکە بۆ تەکسی دەرچووە و مۆبایلشی داخرا. وتمان کاکە سیارەکەی لە معرەزەوە مەزات ئەکرێ سیارەکەی. نزیکەی کاتژمێر چەند بوو هێنانە معرەز؟ سەعات تقریبا 4 10 دقیقە چارەگێ کەم بوو 4. بەڵێ بەڵێ. دوای ئێوە لە دوای من عینەن جەماعەت تقریبا معرەسیەکان خەڵکێکی گەلێ زۆرتر عینەن بردبووی فەحسەوە عینەن نەیان کڕی بوو. بەڵام کۆتا هینەکەی 7 چارەکەمی ئێوارە لە معرەز دەرەچێ کابرا ئەڕوا. بەڵێ. باشە وەکەوەی باسی یەکەن سێ جارە ئۆتۆمبیلی فرۆشتووە دواتر ئەوانەی کە کڕیویانە گومانیان لەسەر بووە و ئۆتۆمبیلەکان پێداوەتەوە. بەڵێ بەڵێ وابوو. بەڵێ وابوو. بەڵێ منەو برادەرم کڕی دوان تر کڕیان تێگەیشتی ینی هاتنە سەرەوەی عەقدەکەی لەگەڵا بکەن بەڵام کێشەی ساحب سەنیویان بۆ دروست بوو. کرد؟ لە 110 گەڵاوە هێنایانە سەر 40 گەڵا بە جەماعەت بە 90 گەڵا فرۆشتبووی 40 گەڵام دەیە پەنجاکەی ئەمینێ بۆ کات تەحویل و ئەوەشی وتی من داوام لە بەسڕا ڕۆم بۆ بەسڕا زۆر پەلەمە بەس وەرەقەم دەنێ وا بڕۆم کە هاتمەوە بۆتان تەحویلەکەم 50 وەرەقەم دەنێ. باشە ئەو کەسە ئەو تاوانبارە کەسێکی چۆن بوو؟ گەنج بوو بەتەمەن بوو؟ وەڵا کەسێکی زۆر بەتەمەن بوو. تەسوورشمان عینەن لەوێ کرابوو جەماعەت تەسووریان کردبوو لە 54ەکان بوو موالیدەکەی. بەڵێ. ئەوەی کاگوێ بیستی بوون کەسێکە کە دوێنێ لە پێشانگاکانی ئۆتۆمبیل لێ خۆی کار دەکات بینیوێتی کاتێکە ئۆتۆمبیلەکەی مام عەلیان هێناوتە نێو پێشانگاکان و بەمەبەستی فرۆشتنی ئۆتۆمبیلەکەی بەڵام گومانی زۆریان لەسەر ئەو کەسە بووە ئەوانەی کە نیان ناسیوە بەڵام دواتر ئەمان هاوڕێکانی ناسیانەتە کە ئەمە ئۆتۆمبیلی مام عەلیە. دوای ئەوەی کە پەیوەندیان بە کەسوکارەکەی کردووە گومانەکان زیاتر بووە لەوەی کە دەرکەوتووە ئەم کەسە ئۆتۆمبیلەکەی مام عەلی بردووە بەبەستی فرۆشتنی و دواتر مام عەلیشی پێشوەخت مام عەلی لەنێو ئەم خانووە تاو نەکراوە کوشتووە و دواتریش ئۆتۆمبیلەکەی بردووەتە پێشانگاکانی فرۆشتنی ئۆتۆمبیل لە کەرکوک. دواتر ئۆتۆمبیلەکان لێ نەکڕیوە و تاوەکو ئەم ساتە بە پێی زانیاریەکان بکوژەکە هەڵهاتوو ئۆتۆمبیلەکەشی بردووە لەگەڵ خۆی. بەڵام ئەوەی جێی سەرنجە دەستگا ئەمنیەکان سەرجەم دەستگا ئەمنیەکان بەدواداچوون و لێکۆڵینەوەی وردیان دەست پێ کردووە بۆ دەستکردنی بکوژەکە. ئەمە دوایین زانیاری بوو لەبارەی کوژانی مام عەلی کە دانیشتووی گەڕەکی کوردستان بوو دوێنێ بە مەبەستی گەیاندنی هاوڵاتیەک کەسێک بە گەڕەکی شۆرا بە مەبەستی ئەوەی کە ئەو کەسە خانوو دەکڕێت. دواتر ئەو کەسە لەنێو خانوویەکی تەواو نەکراو لەنێو ئەو خانووە مام عەلی بە فیشەکێک کۆتایی بە ژیانی مام عەلی هێنا و ئۆتۆمبیلەکەی برد.